سڵاو خوێندکارانی خۆشەویست لەم ڤیدیۆدا باسین سەنرایزانەکەین یونت 4 لێسن 4 پارت 2 لە کتێبی سویدن بووکە listening listen to the second part of the story and see if you were right ئەڵێ گوێ بگرە لە بەشی دووەمی چیرۆکەکە و ببینە کە بزانە ئایا تۆ ڕاستت کردووە یان نە. ئەبەسی لە چێکەوە ئاڵێت ئێمە لە لێسنی پێشوە لە باڵێن لە ڤیدیۆی پێشە باسیۆمان کرد کە وێنەکانی تیا بوو ئەیوت بە پێی وێنەکان قسە بکە کە چی ڕوویەوە. ئەنجا ئێستا چی بکە گوێ لە بەشی دووەمی چیرۆکەکە بگرە بزانە بۆی کە بە تەواتی بزانین وێنەکان شیکاری وێنەکان بێجگە لەو قسانەی کە لەسەر وێنەکە هەیە و شیکاری زیاتری وێنەکانەکات یان بە بڵێن ئەحداسەکان باسەکات بە شێوەیەکی زیاتر بێجگە لەو قسانەی کە لەسەر وێنەکان هەیە با بڵێن. ئێستا با گوێ لێ بگرین بزانین ئەڵە چی. Unit 4, Lesson 4, Activity 3, Listening. The next day, Utterson saw Hyde again at the back door of Dr. Jekyll's house. "Mr. Hyde," Utterson said, "I am a friend of Dr. Henry Jekyll. He told me about you." "He never told you anything. You're lying." And Hyde opened the door quickly and disappeared into the house. Utterson didn't understand. He walked round the house and knocked at the front door. An old servant opened the door and Utterson asked to see Dr. Jekyll. "I'm sorry, sir. Dr. Jekyll is out." "I've just seen Mr. Hyde. He went into the laboratory by the back door." "Yes, sir. Mr. Hyde has a key. He works in the laboratory. We don't often see him." Utterson walked home. Now he was very worried. A year later, a famous doctor was murdered, and the police said the murderer was Edward Hyde. Utterson went to see Dr. Jekyll. "Have you heard?" Utterson asked. "Your friend Edward Hyde is a murderer. He's killed a famous doctor." Dr. Jekyll looked very ill. "Yes," he said, "it's terrible news." "Where is Hyde?" Utterson asked. "I don't know, but I'm sure he's gone away. He sent me this letter." Utterson looked at Hyde's letter. He felt cold. The handwriting was very like Dr. Jekyll's. A few months later, Utterson passed Dr. Jekyll's house and saw him at the window. "Jekyll, how are you?" Utterson asked. "I'm very ill and tired." "You need some fresh air and exercise," said Utterson. "Come for a walk." "I'd like to come, but it's impossible. I can't leave the house," answered Jekyll with a smile. But suddenly he stopped smiling and closed the window. In that moment, Utterson saw a different face at the window. It wasn't the face of Dr. Jekyll. ئۆکەی تەمەن لە کتێبەکەی خۆتانە ئەم نووسینەیتیانە تەنها فایلە سەوتیەکەیە کە مامۆستا بۆتانە خاتە ئیش لێرە کە نووسینەکەشم بۆ پیشانداوان باوڵێن کە خۆی لە کتێبی مامۆستایەتیایەتی بۆ ئەوەیە کە ئەو وشەی کە ئەویسی یا قسانێکی کات کەسەکە ڕاستەخۆ نووسینەکەش لە بەردەما بێت بۆ ئاسانتر تێگەشتن لە قسەکانی یان بۆی کە زیاتر دڵنیابی لەوەی کە چ شتێکەڵێت ئەو شانێکی هێڵێت چیە ئەو ڕستانی کە هێڵێت چییە.
وەکوتم ئەو وێنانی کە لە ڤیدیۆی پێشەوە باسمان کرد ئەو چواروێنەی کە تایە بوو ئەمەش هەمانە چواروێنەی باسەکات بەڵام تۆزێ بە درودرێژتر ئەڵە چی the next day ڕۆژی دواتر ئەترسن saw Hyde again ئەترسن بینی Hyde جارێکی تر at the back door of Dr. Jekyll's house لە دەرگای پشتەوەی ماڵەکەی دکتۆر جەکڵ Mr. Hyde ئەترسن سێت ئەترسن وتی Mr. Hyde I'm a friend of Dr. Henry Jekyll من هاوڕێیەکی دکتۆر هێنری جێکڵم he told me about you ئەو قسەی بۆ کردوم سەبارەت بە تۆ طبعا بەچیە بۆچی واڵە چکە ئەو نامەی کە لای ئەترسنە لە ماڵەکەی خۆی ناوی مستر هایت هێنراوە کە ئەگە دکتۆر جێکڵ شتێکی بەسەر هات مڵک و سامانەکەی بگەڕێت بۆ ئەو بەڵام مستر هایت ئەڵێت چی بە تقریبا بە نیمچە تووڕەیەوەڵەتی he never told you anything ئەڵێ ئەو هیچ شتێکی بە تۆ نەوتووە he never ئەو هەرگیز told you anything ئەڵێ ئەو هیچ شتێکی بە تۆ نەوتووە you are lying تۆ درۆەکەی and Hyde طبعا lying لە ڤیدیۆی پێشە ئەم وشەیەمان بەرچاو و کاتێکە کچەکاڵین کابرا پاڵی پێوانێت ئەیخا بە عەرزە دوایڵێن لەسەر عەرزەکە کەوتووە lying بەمانەی درۆکردنیەت بەمانەی ڕاکشانی شیەت یان باوڵێن تەخەت بوون لەسەر شتێک you are lying تۆ درۆەکەی and Hyde opened the door quickly Hyde دەرگاکەی بە خێرایی کردەوە and disappeared into the house ون بوو لەناو ماڵەکەیە Utterson didn't understand Utterson تێناگەشت چیە مەسەلە he walked round the house بە دەوری ماڵەکەی سوڕایەوە and knocked at the front door و لە دەرگای پێشەوەیدا an old servant خزمەتکارێکی پیر opened the door دەرگاکەی کردەوە and Utterson asked to see Dr. Jekyll Utterson پرسیاری کرد کە کێ ببینێت کە دکتۆر جەکڵ ببینێت بەڵام خزمەتکارەکە چی I'm sorry sir ببوورە گەورە دکتۆر جەکڵ is out Dr. Jekyll is out ببوورە گەورم دکتۆر جەکڵ لە دەرەوەیە Mr. Uttersonیش ئەڵێت چی I've just seen Mr. Hyde ئەڵێ ئێستا Mr. Hyde بینیت طبعا ئەمە have just seen have just pp بەکارهێنانی just لەگەڵ present perfecta he went into the laboratory by the back door چۆتە ناو تاقیگەکەوە لە دەرگای پشتەوە خزمەتکارەکەش ئەڵێ چی yes sir بەڵێ گەورم Mr. Hyde has a key Mr. Hyde کلیلێکی هەیە یا کلیلێکی پێیە he works in the laboratory we don't often see him ئەوش لە تاقیگەکەیە کار دەکات we don't often see him ئێمە عادەتەن نایبینین هەنی زۆر نایبینین لێ دەرگای پشتەوە چێتە تاقیگەکە و دوایش ئاڕوات Utterson walked home Utterson ڕۆشتەوە بۆ ماڵەوە now he was very worried ئێستا زۆر قەلقە زۆر تووشی دڵڕاوکێ بووە a year later ساڵێک دواتر a famous doctor was murdered دکتۆرێکی بەناوبانگ دەکوژرێت یان کوژراوە a famous doctor was murdered طبعا was murdered ئەمە چیاگە بیتان مابێت past simple passive دکتۆرێک کوژراوە لێرە نەنووسراوە کە کێ کوشتێتی جارێ لەم دێڕەیە ئەڵێ دکتۆرێکی بەناوبانگ کوژراوە and the police دەڵێت چیە police said the murderer was Edward Hyde پۆلیسیش دەڵێت کە یا پۆلیسیش وتی کە بکوژەکە کێ Edward Hyde Utterson went to see Dr. Jekyll Utterson ڕۆژ بۆ بینینی دکتۆر جەکڵ و Utterson ئەڵێت یا دەپرسێت have you heard ئایا بیستوتە have you heard Utterson asked Utterson پرسی have you heard ئایا بیستوتە your friend Edward Hyde is a murderer هاوڕێکەت Edward Hyde پیاوکوژە he killed a famous doctor دکتۆرێکی بەناوبانگی کوشتووە
Dr. Jekyll looked very ill. Dr. Jekyll زۆر نەخۆش دەرەکەوت. جوابی شایەتەوە چی؟ Yes. He said, Yes, it's terrible news. هەواڵێکی زۆر ناخۆشە. جا ئەترسن asked, ئەترسن ئەڵێ چی؟ Where is Hyde? Hyde لەکوێیە؟ دکتۆر جەکڵ جوابایەتەوە چی؟ I don't know. نازانم. But I'm sure he's gone away. بەڵام دڵنیام لەوەی کە ڕۆشتووە. He sent me this letter. ئەو ناردوێتی بۆ من ئەم نامەیە. Utterson looked at Hyde's letter. Utterson تەماشای کرد. تەماشای چی کردووە؟ Hyde's letter. نامەکەی Hyde. طبعا ئەمێسی خاوەندارەتیە نامەکەی Hyde. سێری نامەکەی Hyde کرد. He felt cold. هەستی بە سەرما کرد. یان ئەڵێ هەستی بە ساردی کرد. مەبەستی لێ چیە لێرە کاڵە he felt cold یعنی هەستی بە ترسێکی زۆر کردە. هەر لە پڕێکا ترسێکت بۆیەت هەر لە خۆتۆ وەکو سەرماوە و نزیکە لە هەستی سەرمابوونەوە کە لە پڕێکا سەرماچێ بە لەشتا سەرماچێتە گیانتەوە ئەو جۆرە ترسە. ئەو هەستی بۆ دروست بوو. He felt cold. هەستی بۆ سەرمایە کرد بۆ جۆرە سەرمایە کاتێک کە نامەکەی بینی. بۆچی؟ The handwriting دەستوخەتەکە was very like Dr. Jekyll's. The handwriting was very like Dr. Jekyll's. دەبێت دەستوخەتەکە زۆر لە چێ چوو دەستوخەتی چێ چوو لە دەستوخەتی دکتۆر جەکڵزە چوو. A few months later, چەند مانگێک دواتر, Utterson passed Dr. Jekyll's house. Utterson تێدەپەڕی بەلای ماڵەکەی دکتۆر جەکڵ. And saw him at the window. لەلای پەنجەرەکە بینی. Jekyll, how are you? Utterson asked. ئەڵێ Utterson پرسی Jekyll, چۆنی؟ ئەوش جوابایەتەوە چی؟ I'm very ill and tired. ئەڵێ من زۆر ماندوو نەخۆشم. من زۆر نەخۆش و ماندووم. ئەجا دیسانە Utterson ئەڵێ چی؟ You need some fresh air and exercise. ئەڵێ پێویست بە هەوای پاکش هەیە لەگەڵ تۆزێک جوڵە و وەرزش. said Utterson. Come for a walk. وەرە با بچین پیاسێ بکەین. وەرە بۆ پیاسەیەک یا وەرە با بچین پیاسێ بکەین. دکتۆرەکەش ئەڵێ چی؟ I would like to come. زۆر حەز دەکەم کە بێم. I'd like to come. ئەمە تەمان کورتکراوی وودە. I'd like to come. یان ئەڵێن I would like to come. But it's impossible. بەڵام ئەوە شتێکی مستەحیلە. I can't leave the house. من ناتوانم ماڵ جێبێڵم. Answered Jekyll. Jekyll وەڵامی Mr. Uttersonیایەوە. With a smile. بە زەردەخەنەیەکەوە. But suddenly he stopped smiling. بەڵام لەپەر زەردەخەنەکەی وەستا. یان وەستا لە زەردەخەنەکردن and closed the window. پەنجەرەکەشی داخست. In that moment, لەو دەقەیەیە Utterson saw a different face at the window. Utterson دەموچاوێکی جیاوازی بینی. saw a different face. دەموچاوێکی جیاوازی بینی at the window. لە پەنجەرەکەیە. It wasn't the face of Dr. Jekyll. It wasn't the face of Dr. Jekyll. دەموچاوی دکتۆر جەکڵ نەبوو. یعنی کە باڵێن دکتۆر جەکڵ بە زەردەخەنەیەکەوە پێوتووە حەز دەکەم بێم بەڵام ناتوانم و مستەحیلە ناتوانم ماڵجێ بێڵم و زەردەخەنێکی بۆ کردو پاشان زەردەخەنەکەی وەستان و پەنجەرەکەی داخستەوە بەڵام لەو دەقەیە کە ئەترسن سێریەکات دەموچاوی ئەو کەسێک کە لە پەنجەرەکە دیار بوو دەموچاوی دکتۆر جەکڵ نەبوو بەڵام دەموچاوێکی تر بوو. ئۆکێ ئەوە قسەکانە هی ئەم بەشەی تری چیرۆکەکە بزانین دوایەوە چیمان هەیە. ئەمە ئایدی چی بوو؟ ئایدی number 3 بوو کاڵێ listen to the second part of the story. ئەمە بەشی دووەمی چیرۆکەکە بوو.
and see if you are right and ببینە کە ئایا تۆ ڕاستت کردو ینی بە پێی ئەو ڕسمانەی کە پێشووتر خوێنمان ئایا پێشبینیەکانی تۆ یان ئەو ڕسمانە شیکاری تۆ بۆ ڕسمەکان تێگەشتنی تۆ بۆ ڕسمەکان ئایا بۆ شێوازە بووە تا چەند توانیتە مێشکە بۆ ئەو شتانە بچێ. Okay. Number 4 complete the third part بەشی سێمی چیرۆکەکە تاوکە of the story with and ئەبۆ موشانە ئاڵە چی بکە بەشی سێمەکە تاوکە ئاڵە چی a few days later چەند ڕۆژێک دواتر Dr. Jekyll's servant visited Utterson خزمەتکارەکەی Dr. Jekyll ئانووسراوە Dr. Jekyll's servant ئەمە خاوەندارەتێکی ئەسی خاوەندارەتی واتە خزمەتکارەکەی Dr. Jekyll visited Utterson سەردانی ئەتەرسەنی کرد. What's the matter کێشە چییە asked Utterson پرسیاری کرد ئەتەرسن کێشە چییە is Dr. Jekyll ill ئایا Dr. Jekyll نەخۆشە خزمەتکارەکە لە چی something is wrong he is in his laboratory ئەڵێ شتێکی هەڵا هەیە ئەو لە تاقیگەکەیەتی he has been there ئەو لەوێ بووە هە لە تاقیگەکەیە بووە there for ئەمە خاڵی دووەمەکەیەتی for 3 days ئەوە 3 ڕۆژە I'm worried ئەڵێ من قەلقم من تووشی دڵڕاوکێ بووم من ئەترسم یا من قەلقم I'm worried جاڵە چی come he won't speak ئەڵێ من قەلقم وەرە ئەو قسە ناکات and he won't open the door قسە ناکات و دەرگاکەش ناکاتەوە please come at once تکایە ئێستا وەرە please come at once یعنی تکایە ئێستا وەرە they walked quickly number 4 quickly ئەوان ڕۆشتن بە خێرایی to Dr. Jekyll's house بۆ ماڵەکەی Dr. Jekyll and number 5 and Utterson went to the door of the laboratory Utterson چوو بۆ دەرگای تاقیگەکە Jekyll opened this door immediately he shouted هاواری کرد ئەمە کی هاواری کردووە Utterson هاواری کردووە وتێتی چی Jekyll opened this door immediately ئەڵێ Jekyll دەرگاکە بکەرەوە هەر ئێستا Utterson please go away ئەمە کێ جوابێتەوە Jekyll جوابێتەوە Utterson تکایە بڕۆ دوورکەوەرەوە please go away تکایە دوورکەوەرەوە leave me alone جێم بەڵە تەنیا بم یان جێم بەڵە بە تەنیا that's not Dr. Jekyll's voice ئەڵێ Utterson هاواری کرد یان دەنگی بەرز کردە یاوتی چی that's not Dr. Jekyll's voice ئەوە دەنگی Dr. Jekyll نەبوو یان دەنگی Dr. Jekyll نییە ئەو دەنگی کە قسەی کردووە that's Mr. Hyde ئەوە دەنگی Mr. Hyde shouted Utterson هاواری کرد we must break down the door پێویستە کە ئێمە دەرگاکە بشکێنین we must break down the door پێویستە کە دەرگاکە بشکێنین number 7 ئەنجاڵین when they ran into the room کاتێ ڕیان کردە ناو ژوورەکەەوە they saw a dead man پیاوێکی مردویان بینی on the floor لەسەر زەویەکە it was Edward Hyde ئەو کەسێک کە مرده بوو لەسەر زەویەکە کێ بوو it was Edward Hyde بوو کە سەعردەکە کەوتە بوو مرده بوو there was a bottle in his hand بەتڵێکی بەدەستەوە بوو the label ئەو کاغەزی سەر بەتڵەکە the label on the bottle کاغەزی سەر بەتڵەکە said نووسراوە تاوان ئەڵێ وتی بەڵام ئێمە وانە ئەڵێن لە کوردی ئەڵێن نووسراوە ئەو کاغەزەی کە لێی نووسرا بۆ کاغەزی سەر بەتڵەکە لێی نووسراوە چی poison ژەهر poison جا get the police بان بکە said Utterson وتی I think that پێم وابێت کە Mr. Hyde has also killed Dr. Jekyll
بەڵام پێم وابێ مستر هاید هەروەها دکتۆر جێکڵیشی کوشتووە، یعنی ئەویشی کوشتو و خۆشی کوشتووە. ئەنجا then number 8 then Utterson saw a letter. Utterson بینی نامەیەک a letter نامەیەکی بینی which was lying on the desk کە لەسەر مێزەکە بوو، کە لەسەر مێزەکە دانرابوو. ئەنجاڵە چی؟ now listen and check. ئێستا گوێ بگرە و چێکی بکە ئەو مانێکی ساوتمان. با گوێ لێ بگرین. Unit 4, Lesson 4, Activity 4. Listening. A few days later, Dr. Jekyll's servant visited Utterson. "What's the matter?" asked Utterson. "Is Dr. Jekyll ill?" "Something is wrong. He's in his laboratory. He has been there for 3 days. I'm worried because he won't speak and he won't open the door. Please come at once." They walked quickly to Dr. Jekyll's house, and Utterson went to the door of the laboratory. "Jekyll, open this door immediately," he shouted. "Utterson, please go away. Leave me alone." "That's not Dr. Jekyll's voice. That's Mr. Hyde," shouted Utterson. "We must break down the door." When they ran into the room, they saw a dead man on the floor. It was Edward Hyde. There was a bottle in his hand. The label on the bottle said, "Poison." "Get the police," said Utterson. "I think that Mr. Hyde has also killed Dr. Jekyll." Then Utterson saw a letter which was lying on the desk. ئۆکەی سێمەگە خۆی لە کتێبەکە ئەڵێ کەم، بەڵام ئێستا بەپێی ئەو فایلەدەنگێکی گوێمان لێگرت ئەڵە چی بیکۆس، کەواتە ئەم کەمە چاکەکەین ئیکەین بە بیکۆس. ئۆکەی سێمەکە ئیکەین بە بیکۆس، چکە لە فایلەدەنگێکە واڵێت ئەمەش گونجاوترە، چکە کەم لێرەیە ئەوە لێرە فارزێک دابنرایەت بۆی کە کەم بگونجایە، بەڵام تێنیە، کەواتە بیکۆسەکە گونجاوترە. چی من قەلقم چونکە he won't speak، ئەو قسە ناکات، بۆ شێوازە ئەوە چاک بکەن. دوایەوە چی ئەکتیڤیتی 5 ئەڵە چی how does the story end، چیرۆکەکە چۆن کۆتاییەت. what's in the letter، لە نامەکە چی هەیە، ئەو نامەی کە لەسەر مێزەکە کەوتبوو یا لەسەر مێزەکە دانرابوو. tell another student then listen and see if you're right. ئەڵێ ئەو بەخیاڵی تۆ لە نامەکەیە چی نووسراوە، ئەو نامەی کە لەسەر مێزەکەیە. بە خوێندکاری هاوڕات بڵێ پاشان گوێ لە فایلە سەوتێکە بگرن بزانە ڕاستت کردویان نە. خۆت تۆزێ بیری لێ بکەرەوە هەستەکەی چیرۆکەکە چی ڕۆیات، چی بووە مەسەلە، بەپێی ئەو زانیاری و معلوماتانی کە پێشووتر باسمان کردووە لە بەشەکانی تریە. چکە ئێستا تایرە بە سێ بەش باسمان کردو چیرۆکەکە. بەشی چوارەم و ئاخری ئەڵە پێشووی گوێ لێ بگری بەشی چوارەم و ئاخری کە نامەکەیە هەستەکەی چییە، نامەکە چیتیان نووسراوە یان چی ڕوویاوە خۆی لە ئەسڵە. ئۆکەی ئەتوانین ڤیدیۆکە بۆستێنی دەقەیە بیری لێ بکەیتەوە، پاشان گوێ لە پاشان ڤیدیۆکە بخەیتەوە ئیش سێری بکەی بزانی نامە سەوتێکە چییە، بەڵێن فایلە سەوتێکە چی عەفو یان ئەو نامەیە چیتیان نووسراوە. ئۆکەی با دەست پێ بکەین. Unit 4, Lesson 4, Activity 4. Listening. A few days later, Dr. Jekyll's servant Unit 4, visited Utterson. Lesson 4, Activity 5. Listening. On the envelope it's on the envelope واتە لەسەر بەرگی نامەکە، لەسەر کاغەزی نامەکە
Activity 5. Listening. On the envelope it said, "For Mr. John Utterson from Dr. Henry Jekyll." ئەڵێ لەسەر زەرفی نامەکە نووسراوە بۆ کێ بۆ مستر ئەترسن لەلایەن دکتۆر جێکڵەوە دکتۆر هێنری جێکڵەوە. Utterson read the letter. Utterson read the letter. Utterson نامەکەی خوێندەوە. There is good and bad in all of us. I made a special drug because I wanted to be completely good. But I also made another man. His name is Edward Hyde, who is completely bad. He is the other half of me, the very bad part of me, and now he controls me. There is only one answer. I'll take poison. If I kill myself, I will also kill Edward Hyde. اوكي نامەکە طبعا ئەم نامەیە لە کتێبەکەی توێتیان کتێبی مامۆستایە هەیە بەڵام لە بەرچاوتە ئەگەر حەزێکە بینووسیت. ئەڵچی on the envelope لەسەر بەرگی نامەکە it said نووسراوە for Mr. John Utterson بۆ Mr. John Utterson from Dr. Henry Jekyll لەلایەن دکتۆر هێنری جێکڵەوە. Utterson read the letter. Utterson نامەکەی خوێندەوە. نامەکە چی نووسراوە؟ ئەمە نووسراوە. There is good and bad in all of us. ئەڵێ باشی و خراپی یان باشە و خراپە هەیە لە هەمومانە واتە لە ناخی هەموو تاکێک لە ئێمە یانە ناخی هەمومانە. I made a special drug. ئەڵێ دەرمانێکی تایبەتم دروست کرد. I made a special drug. دەرمانێکی تایبەتم دروست کرد because چونکە I wanted to be completely good. لەبەر ئەوەی because لەبەر ئەوەی یا چونکە I wanted من دەمویست to be completely good. ئەمویست بە تەواوەتی کەسێکی باش بم. یعنی هیچ شتێکی خراپی تیان نەمێنێت بە کاملی ئینسانێک کەسێکی لە سەیاسە ئینسانێکی باش بێت. But I also made another man. بەڵام بەهۆی ئەوەوە مرۆڤێکی تریشم دروست کرد پیاوێکی تریشم دروست کرد. His name is Edward Hyde. کە ناوی چییە؟ کە ناوی Edward Hydeە. Who is completely bad. و ئەو بە تەواوەتی خراپە. کەواتە دەرمانەکەی سەرکەوتوو بووە توانێتی کە خۆی وا لێ بکات لە هەموو خراپیەک پاک ببێتەوە و بێ بە ئینسانێکی کامل باش. بەڵام بۆهۆی دەرمانەکەیەوە بەشە خراپەکەی خۆی بۆ بە مرۆڤێکی تر بۆ بە پیاوێکی تر بە ناوی ئەدوارد هایدەوە کە ئەو چییە؟ who is completely bad. ئینسانێکی بە تەواوەتی خراپە. ئەگە بیر بێ لە سەرەتای چیرۆکەکەیە چۆن کچەکەی خست بە ئەرزا و شەقێکی تیاڵا و چۆن دواتر دکتۆرێکی کوشتووە و بۆ شێوازە. He is the other half of me. He is ئەو the other half of me. ئەو بەشی یان ئەو نیوەکەی تری منە. ئەو بەشەکەی تری منە یا ئەو نیوەکەی تری منە. یعنی چۆن من باشم ئەو خراپە ڕێک عەکسی من پێچەوانەی منە بەڵام ئەویش نیوەی منە نیوەکەی تری منە. The very bad part of me. بەشە خراپەکەی منە. And now he controls me. ئەو ئێستا کۆنترۆڵی منی شەکات. There's only one answer. تەنها یەک وەڵام هەیە لە بەردەستە. There's only one answer. تەنها یەک وەڵام هەیە. I'll take poison. زەهر یان ژەهر دەخۆم یان دەخۆمەوە. I'll take ئەمە کوتراوی وڵەتەوەن I'll take poison. ژەهر دەخۆمەوە. If I kill myself ئەگەر خۆم کوژم I will also kill Edward Hyde. ئەگەر خۆم کوژم ئەوە هەروەها کێشە کوژم Edward Hydeیشە کوژم.
ینی چش لەوەی کە خۆمەبرم گرنگە ئینسانە خراپە کامل خراپەش لە کۆڵ جیهان بکەمەوە. طبعا ئەم دێڕی ئاخیرش ئەگەر دیقەت بێ ڕستەیەکی مەرجە if I kill myself if ئەم بەشی ئیفەکەیە kill ئەمە present simple-ەکەی بەشی present simple-ەکەی ئەم بە 6 future-کەیە ئەگەر ببینی چیمان هەیە willمان هەیە ئەمەش کردارەکەیە kill. I will also kill Edward Hyde کاتە ئەمە لە نامەکەیە بوو. Okay. دوایەوە writing نووسین The story of Jekyll and Hyde has a very sad ending. ئەڵە چیرۆکەکەی جێکڵ و هاید کۆتاییەکی زۆر خەمباراوی و ناخۆشی هەیە. You can change it. تۆ ئەتوانی بیگۆڕی. Think of a way to save Dr. Jekyll. بیر لە ڕێگایە بکەرەوە بۆ ڕزگارکردنی دکتۆر جێکڵ. And write a happy ending for the story. چی بکە کۆتاییەکی خۆش بنووسە بۆ چیرۆکەکە. یعنی با کۆتاییەکی خەمبارانەی نەبێت خەمباراوی نەبێت وەکو ئەمەی کە باسمان کرد بەڵکو کۆتاییەکی خۆش بنووسە. کۆتاییەکی وا بنووسە کە دکتۆر جێکڵ نەمرێت تیایدا. ئەتوانی خۆت مەسەلەن نەجاتی لەو بەشەوەی کە هاتوونە دەرگای تاقیگەکەیان ناوە خزمەتکارەکە و مستر ئەترسن لەو کات لەو شوێنەوە ئەتوانی خۆت بیگۆڕی کە چی ڕوایەت ئەتوێت چی ڕووبات بۆی کە دکتۆر جێکڵ نەمرێت. هەوڵ بە شتێک بنووسیت ئیتر بزانە مامۆستا داوای چیتان لێکا خۆی بەزەر بۆ خۆشی وەکو شتێکی چالاکیەکی خۆش ئەتوانی خۆت هەوڵ بەی لە ڕووی توانای نووسینەوە ئەنی چەند شتێک بنووسیت ئەگەر نەتوانی بە تەواوەتیش بێت گرنگەوەیە فکرێ بگەێنی ئامانجەوە بەستی خۆت بگەێنی و چالاکیەکی خۆشە بێت کە لە پۆلە ئەنجامی بن و برزانی هاوڕەکانت چیان نووسیوە بۆی کە دکتۆر جێکڵ نەمرێ بەپی ئەو گۆڕانکارانی کە ئەنجامیان لە کۆتایی چیرۆکەکەیە. دوایەوە چیمان هەیە to help you study بۆ یارمەتیت بدات کە بخوێنی یاسایی بکەی real English ئینگلیزی ڕاستەقینە. نووسراوچی I've got some good news هەندێ هەواڵی باشم پێیە هەندێ هەواڵی خۆشم لایە. That's great ئەو شتێکی زۆر باشە. That's great شتێکی زۆر باشە. Just this once تەنها ئەم جارە. Just this once تەنها ئەم جارە. ئەوە لە چی ئەگە بیری بێت تەواو هەمووی لە بابەتەکانە باسمان کردووە لە بابەتەکانی ئەم یونتەیە باس کراوە ئەمەوە بوو کە کچەکە وتی لێت خۆشەم تەنها ئەم جارە کاتێککە سیدەکەی ڕۆب سیدەکەی دانەی بردبوو. See you tomorrow سبەینێ دەتبینمەوە. See you tomorrow. Maybe لەوانەیە بۆ شێوازە با گوێشی لێ بگرین. Unit 4, Lesson 4, Activity 7, Real English. I've got some good news. That's great! Just this once. See you tomorrow. Maybe. Okay. لە دوایەمەوە ئەچنە سەرچی Activity Book Unit 4 Lesson 4 Activity 1 to 7 طبعا لێستایانە بۆ ڤیدیۆی داهاتوو ئینشەڵا تارە بەسە بۆ ڤیدیۆیە هیوادارم سوودی بوو بێت بە هیوای کاتێکی خۆش خواتان لەگەڵ.